مەلاقاتیل بۆچی وازی هێنا؟ ڕۆژێک بە ئۆتۆمبیلی حکومییەوە پێشوازی لێدەکراو، کاتێک شەڕی دەبوو، ڕاوێژکارەکەی نێچیروان بارزانی بۆی حل دەکرد. سوکایەتی بە کارمەندی هاتووچۆ دەکرد و گاڵتەی بە مامۆستایانی ئاینی دەکرد و هیوایەتی دەرکەوتن بوو لەگەڵ کوڕی بەرپرساندا. ستافێکی هەبوو، هەر ڕۆژە و یەکێکیان دەگیران و هەر ڕۆژە و لەگەڵ یەکێکیشیان دەبوو بە شەڕی. خەونی گەورەترین پێگەی سناپچات بوو، کەچی دواجار بە گریانەوە ماڵئاوایی کرد و وتی کاتێک پیاوێک دەگری ئەوە نیشانی ئەو پەڕی دڵشکانیەتی. کۆتا پۆستم لە سناپچاتی دەکەم و ئامولایەتیان بەخوای گەورە دەسپێنم. ئەو نێنەزانم پیاو ناگری هەتاکو دڵی تەواتەواو بڕەبێت تا دڵی نەشکێت و هەتا هەموو شتی بەرامبەر نەکرێت. هیوایەتی ئەوەش بوو لەگەڵ کچە مۆدێلەکان بیکات بە شەڕ. تەنانەت خۆی دەیوت خەڵک لەبەر جنێوەکانی خۆشیان دەوێت. بۆچی مەلاقاتیل وازی هێنا؟ نهێنیەکانی پشت وازهێنانەکەی چین؟ دانا عیزەدین گەنجێکی شەڕی هەولێرە. سەرەتا بە لەسەیکردنی مامۆستایانی ئاینی دەستی پێکردو، مامۆستایانی ئاینیش پێیان وایە و گاڵتەی پێکردوون. کەسنەی دەزانی کێیە؟ بەڵام دواتر تیمی دروست کرد و خۆی دەرخست. دەیوت کاری کۆمیدی دەکات. ستافێکی گەورەی هەبوو و بووە خاوەنی گەورەترین پێگەی سناپچات لە هەرێمی کوردستان. بەڵام لە دوو هەفتەی ڕابردوودا هەموو شت گۆڕا. کاتێک هەمەخۆرانی و سەرۆ عێراقی کە دوو لە ئەنجامی ستافەکەی بوون دەستگیر کران و دەژوترێت بە تۆمەتی ساختەکردنی بەڵگەنامەی فەرمی بوون. کاتێک سناپەکەی بوو بە 1 ملیۆن لەگەڵ گەنجانی هەولێر شەقامیان گرت و دەستیان بە ئاهەنگی ڕان کرد. دەیوت داهاتی مانگانەی تەنها 70 وەرەقەیە. پێشی وابوو خەڵکی لەبەر جنێوەکانی و ئەشایریەکەی خۆشیان دەوێت. ئەوەی سەیر بوو هەفتەی ڕابردوو مەلاقاتی لەگەڵ گروپێکدا دەرکەوت کە خۆیان بە مافیاکانی ئێران دەزانن و بە لایەنگری واحید مورادی گەورە مافیای کورد ناسرابوون. ئەو گروپە مافیا ئێرانیە لەلایەن مەلاقاتی لەوە ئاسانکارییان بۆ کرابوو. لەگەڵ ئەوشدا دوای ئەو ڕووداوە سناپەکەی هاکرا. بە گوێرەی زانیاریەکانی دیبلۆماتی ئەو زنجیرە دەستگیرکردن و واسێنانی مەلاقاتیل پەیوەندی بە یەکترەوە هەیە. وا پێدەچێت فشارەکان لەسەر مەلاقاتیل زیادی کرد بێ. هەر ئەوە ژوای لێ کرد بێت بە گریانەوە بڵێت کە واز لە سناپچات دەهێنێت. بەڵام ئەوەی ڕوونا ئەو قسانەی ئەو کارەکتەری سۆشیاڵ میدیایە ڕاز نییە کە دەڵێت ئارزومەندانە وازی هێناوە. پێدەچێت هێنانی ئەو گروپی مافیایە سەری مەلاقاتیلی خوارد بێت و بەرپرسانی هەولێری تووڕە کرد بێت و فشارەکانیان بۆ سەری زیاد کرد بێت. دیارە ئیتر نە پارە زۆرەکەی بۆ خەرج دەکرێت و نە بەرپرسانی پارتیش ئامادەن سولحی بۆ بکەن. نەچی تر دەتوانێت وێنەش لەگەڵ کوڕەکەی سەرۆکی حکومەت بگرێت و ئەوەی دەشیوت خۆپیشاندانی گەورە دەکات دیارە چیترەوەی پێ ناکرێت. مەلاقاتیل و ستافەکەی بەم شێوەیە کۆتاییان پێهێنرا.